Uta beji Parti Demokrati Kurdistan kanë didi Serokkomari Parti Demokrati Kurdistani Ragen, Muhammad Mahmud. Uta beji Parti Demokrati Kurdistan la Ragen Ravik da Ragen dua. Kanë didi Parti Demokrati Kurdistan bo posi Serokkomari Irak, Reber Ahmada. Reber Ahmad Khalid, Waziri Naukhoi Hukumati Yeremi Kurdistan u la daik bui sali 1968 u la hawler sharochkei pir mam nishte jebua. Asi zanisti halgiri birwanamei master la buari asayishi nishtimani la zankoi asayishi nishtimani Iraq la Baghdad sali 2007. Bakalorusi la andazeri sharistani zankoi Salahuddin la hawler badasena u la sali 1997. شارزای کارکردن لابوارکانی سربازی داو. لیلیوه و سروگی فرمانگی همانگی او بش لانجومنی یاسایشی ارمی کردوسان لا 2012 تا استاو. برابری شکردنوی حوالگری لاجانسی پارسنی یاسایشی ارمی کردوسان 2005 تا 2012 بو. برابری نیشنی توانی رخراو لابرگری سربا دزگای پارستن لا سالی 2000 تا 2005. بر روبری با دواده چون لا مکتبی رخستن لا سال 1997 تا 2000. کاری رخ راوی و حزبی اندامی لیشنی راپراندی یکی تی قطابیانی کردوسان بوا لا سال 93 تا سال 1997. اندامی مکتب با لا پارتی دیموکراتی کردوسان لا سال 97 تا استا. اندامی رخ راوی شاندر بوا آودان کردنوی کردوسان لا سال 2000. اندامی یکی تی اندازیارانی کردوسانو. زمانەکانی کوردی و عەرەبی و ئینگلیزی و فارسیش دەزانێت. ڕێبەر ئەحمەد پاشەوەی بوو بە سەرۆکی لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا لە هەرێمی کوردستان بووە یەکێک لەو پیاوانەی زۆرترین قسە و باسی لەبارەوە دەکرا لە سۆشیاڵ میدیا و هاوڵاتیانی هەرێمی کوردستان بەبەردەوامی ڕەخنەیان لێدەگرت لەبارەی ئەو ڕاگەنراوە توندانەی بڵاوی دەکردەوە و کەرەنتینەی ڕادەگەیاند.